ئەمڕۆ لەناو هۆڵی پەڕلەمانی وێڵز بە بەشداری سەرۆکی پەڕلەمان و کوردانی کاردیف و دەوروبەری و چەند میوانێکی بیانی ئاهەنگی جەژنی نەورۆز و جەژنی ڕەمەزان بەڕێوەچوو. سەرەتای ئاهەنگەکە بە سروودی عێڕاقی دەستی پێکرد. دواتر دارێن میللەر وتارێکی سەبارەت بە کورد و نەورۆز پێشکەش کرد. هەر لە ئاهەنگەکەدا منداڵان بە سروودی نیشتمانی و چەند هۆنراوەیەک ئاهەنگەکەیان ڕازاوەتر کرد. هەر لە ئاهەنگەکەدا چەندین چالاکی جۆراوجۆر و هەڵپەڕکێ و گۆرانی کوردی ئەنجامدرا و هاوڵاتیانی بەشداربوو بە خۆشحاڵیەوە هەردوو جەژنەکەیان پیرۆز کرد. ئەمڕۆ ئێمە لە بینای پەرلەمانی وێڵزین لە شاری کاردیف بۆ ئاهەنگی یادی نەورۆزی کوردانی وێڵز. سلاو و رێز بۆ هێموو خاکی کوردستان، باکور و باشور و رۆژهەلات و رۆژاڤا. جێژنێ وە هێموو پیرۆز بە. نەورۆزا هێموو کوردایش پیرۆز بە. سلاو و رێزا خو دنێرم بۆ هێموو خاکی هەڵەبجە تازە. زۆر زۆر سپاس دکەم. نەورۆز پیرۆز بە. بژی کوردستان. هەموو ساڵێک ئێمە بە هیوان ئەم ئاهەنگە ساز بێن لە کۆشکی پەرلەمان. جەژن نەورۆزتان پیرۆز بێ، هیوادارم لە هەموو لایەنگان پیرۆز بێت. توانیمان کە یادکردنەوەی نەورۆز پڕ شکۆتر بکەین، خۆشحاڵی ئامادەبووان و کوردان لە تاراوگە بۆ ئێمە زیاتر و قەشەنگتر بوو. ئومێدەکەم هەموو ساڵێک لە کات و ساتی خۆیدا ئەم یادە بەنرخە بەڕێوە بچێت. چەنەها کوردی ئەم شارە و شارەکانی دیکە بەشدار بوون بە خۆشحاڵیەوە ئاهەنگێکی جوان ڕێکوپێک بە بۆنی جەژن و یادی نەورۆز کرایەوە. جەژنی نەورۆز هێمای خۆڕاگری گەلی کوردستانە، لە کۆنەوە باو باپیرانمان ئاهەنگیان بۆ گێڕاوە، ئێمەش ئەمڕۆ ئاهەنگێکمان گێڕا لە پەڕلەمانی وێڵز کە جێگەی فەخر و شانازیمانە، کوردبوونی خۆمان ئەسەلمێنین. نەورۆزتان پیرۆز بێ، هەموو ڕۆژێکتان هەر جەژن و شادی بێ. کەناڵی BK4 لە خەمی هەمووان، کۆکەرەوەی کوردان لە تاراوگە بە گشتی لە ئەوروپا و بەریتانیا. BK4.